سڵای خواتان لەبێت خوێندکارانی ئازیز لەم ڤیدیۆیەدا باسی ڕیدینگی یونیتی 5 دەکەین بەو هیوای بتوانن سوودێکی زۆر باشی لێوەرگرن و بە شێوازێکی ئاسان لە واتاکەی تێبگەن و بە شێوازێکی ئاسان لەبەری بکەن. ئێستاش فەرموو با بچینە سەر ڕیدینگی یونیتی 5. ئێستاش با بینە سەر ڕیدینگی یونیتی 5. ناونیشانی ئەم ڕیدینگە چییە؟ What on earth are we going to do about food؟ بەتەماین چ بکەین دەربارەی خۆراک لەسەر زەوی؟ What on earth؟ On earth واتە سەر زەوی، وشەی food یعنی خۆراک. باش. پرسیارێکمان هەیە بە هەڵبژاردن کە زۆر جار دێتەوە، پرسیارێکی گرنگە و 5 خاڵە. خاڵی یەکەمەڵە چی؟ By 2050 the human population will واتە لە 2050 ژمارەی دانیشتوانی سەرزەوی human population، human واتە مرۆڤ، population واتە دانیشتوان چی ئەبێ؟ rise by about 30% واتە زیاد دەکات، وشەی rise زیاد دەکات بە نزیکەی by about یعنی بە نزیکەی 30%. خاڵی دووەم millions left Oklahoma، میلیۆنەها خەڵکی مەبەستی ئەوەیە، millions واتە میلیۆنەها خەڵکی left Oklahoma. Oklahoma شوێنێکە left بەجێ یانیشت بۆ because چونکە لەبەرەوەی the land could grow nothing، لەبەرەوەی ئەرزەکە هیچی لە سەوز نەدەبوو. ئەو واتاکەیەتی could grow nothing، grow واتە گەورە دەبێت، nothing واتە هیچ یعنی هیچی لێ سەوز نەدەبوو. ئۆکەی خاکەکەی land واتە خاک ئەرز. باشە. خاڵێکی کە ئەڵێ چی؟ The writer believes that واتە نووسەر پێی وایە، یعنی نووسەری ئەوەی ئەم داڕەشنەی نووسیوە ئەرزی کوشتوکاڵی نوێ پێویستە بکەڵێت زۆر بەوریاییەوە. باشە. A new farmland ئەرزی کشتوکاڵی must be farmed بکەڵدرێت very carefully زۆر بەوریاییەوە. carefully یعنی بەوریاییەوە. ئەمش خاڵێکی کە بوو. The writer is clearly نووسەر بەڕوونی interested in other possible answers to the food crisis، بە دوای وەڵامێکی تر دەگەڕێت بۆ قەیرانی خۆراک. وشەی food crisis واتە قەیرانی خۆراک، possible answers واتە وەڵامێکی کە interested in دەگەڕێ بە دوای یعنی گرنگی بەوە دەدات کە بە دوای وەڵامێکی کە بگەڕێ. پرسیارێکی کە with hydroponics واتە بە شێوازی هایدروپۆنیک. هایدروپۆنیک چییە؟ شێوازێکی کشتوکاڵیە کە پێی دەڵێن چاندن بە ئاو، ئەمە پێی ئەڵێن hydroponics. We can now grow crops ئەڵێ ئەتوانین دانەوێڵە crops واتە دانەوێڵە گەورە بکەین in many places without soil. many places واتە لە شوێنێکی زۆر بەبێ خاک without soil. soil واتە خاک ئەرزەکە. باشە. ئەمیش خاڵێکی کە بوو. خاڵی شەش ئەم 5 خاڵەمان هەیە کە بە هەڵبژاردن و پرسیاریش کەمانێ explain in your own words کە بەڕاستی ئەمە لە یونیتی 2 هەمان بوو، لە یونیتی 3 هەمانەوە تا لە یونیتی 5 مانیشە ئەم شێوە پرسیارە. ئەڵێ ئەم ڕستەیەم بۆ ڕوونکەرەوە ئەڵێ take the wonder genes واتە جینە نایابەکەی دەبات. wonder یعنی چی؟ یعنی amazing، چون بڵێ amazing genes واتە جیناتی نایاب. ئۆکەی. if human ever lived in deep space ئەگەر مرۆڤ لە قوڵای ئاسمان بژیایە deep space واتە قوڵای ئاسمان. باشە قوڵای ئاسمان far away from earth in space واتە قوڵای ئاسمان چییە؟ ئەڵێ دوورە لە ئەرزەوە. far away from earth واتە زۆر زۆر دوورە لە ئەرزەوە. we could grow our crops in a million places یعنی چی؟ ئەتوانین دانەوێڵە گەورە بکەین لە میلیۆنەها شوێن. مەبەستی چییە میلیۆنەها؟ many places واتە لە شوێنێکی زۆر زۆر. باشە. و خاڵێکی کە بێگومان سوورەکان بۆ لەبەرە ڕەشەکانیش دەکات بە پرسیارە. The answer to my question چییە؟ وەڵامێک بۆ پرسیارەکەم. The answer وەڵامێک بۆ پرسیارەکەم. مەبەستی چییە لەمە؟ ئەمیشەڵێ the question that I asked in this article's heading ئەو پرسیارەی لە ناونیشانی داڕشتنەکە کردم. مەبەستم ئەو پرسیارەیە. باشە. کەواوتی what on earth are we going to do about food؟ باشە.
وشەی articles heading واتە ناونیشانی داڕشتنەکە وشەی article واتە داڕشتن heading واتە ناونیشان ئەمیش وەڵامی پرسیارەکان بۆ ئێستا پرسیارە ترمانەیە کە complete the summary statement واتە complete یەکەیت تەواوی دەکەیت بێگومان ڕەشەکە بۆ پرسیارە سوورەکە بۆ لەبەرە okay we need to prepare urgently for the future پێویستە خۆمان ئامادە بکەین بە خێرایی وشەی urgently واتە بە خێرایی prepare واتە ئامادە دەکات خۆمان ئامادەکەین for the future واتە بۆ داهاتوو because the human population لەبەرەوەی ژمارەی دانیشتوان human population دانیشتوان will probably rise by nearly a third by 2015 بێگومان لەبەرەوەی زیاد دەکات بنزیکەی سەیەک لە 2050 ئەوکەی وشەی nearly واتە بەنزیکەی خاڵی دووەم if we try to get too much food production from our limited resources of land and water ئەگەر هەوڵ بدەین خۆراکی زۆر بەبەرهەم بهێنین لەسەر چاوە سنووردارەکانی خاک و ئاو باشە وشە بکەین بە کوردی if we try ئەگەر ئێمە هەوڵ بدەین get too much food production واتە خۆراکی زۆر بەبەرهەم بهێنین وشەی food خۆراک production واتە بەرهەم from our limited resources لەو سەرچاوە سنووردانە limited واتە سنووردار resources واتە سەرچاوەکانی چۆن بڵێ land and water land واتە ئەرز خاک water واتە ئاو we may reduce them even more ئەڵێ ئەوە پێویستە کەمیان بکەینەوە we may reduce them ئەوە دەبێ پێویستە کەمیان بکەینەوە ئەڵێ ئەگەر ئێمە زۆر بەکاریان دەهێنین ئەوە پێویستە کەمیان بکەینەوە خاڵێکی کەم the Oklahoma Dust Bowl disaster واتە کارەساتە خۆڵاوەکەی ئۆکلاهاما ئەوە پێشان ئەدات شەوزۆدە پیشانمانەدات that it can also be dangerous to create new farmland ئەڵێ ئەوە پێشان ئەدات کە لەوانەیە مەترسیدار بێت وشەی dangerous مەترسیدار بێت چی بکەین زەوی کشت و کاڵی نوێ دروست بکرێت to create واتە دروست بکرێت new farmland ئەرزی زەوی کشت و کاڵی نوێ farmland واتە کشت و کاڵی زەوی کشت و کاڵی و خاڵێکی کەم farmers might greatly have reduced this disaster ئەڵێ جوتیاران لەوانەیە ڕێژە ئەم کارەساتەیان کەم بکردایەوە farmers واتە جوتیاران greatly واتە چۆن بڵێ بە شێوازێکی زۆر reduce کەمیان بکردایەوە چی this disaster ئەم کارەساتە disaster واتە کارەسات if they had used less intensive techniques ئەڵێ چی ئەگەر تەکنیکی کەمتریان بەکاربهێنایە تەکنیک less intensive technique طبعا intensive واتە زۆر بەڵام ئەڵێرە less intensive technique واتە تەکنیکی کەمتریان بەکاربهێنایەوە and not farm just 2 crops و تەنها دوو دانەوێڵیان نەچاند بووایە وشەی لێرە farmed واتە چاندن باشە ئەڵێ تەنها دوو دانەوێڵیان نەچاندایە وەکو چی crops 2 crops واتە دانەوێڵە corn and cotton corn یعنی گەنمە شامی و cotton یعنی لۆکە ئەڵێ ئەگەر تەنها ئەم دوانەیان نەچاند بێ ئەوە ڕێژەی کارەسادەکە کەم دەبەوە ئەمەش خاڵی چوارم بوو خاڵی پێنجەم سادلی بەداخەوە the lessons have not been properly learned ئەڵێ بە شێوازێکی گونجاو فێری ئەم وانەیە نەبوون properly واتە بە شێوازێکی گونجاو lessons واتە وانە learned واتە فێری دەبێت ئەوکەی in China Australia Africa واتە لە چین و ئوسترالیا و ئەفریقا similar things are happening واتە هەمان شت ڕوو ئەدات هەمان شت یعنی چی هەمان شت مەبەستی ئەوەیە دیسان هەرە و دوو دانەوێڵە بەکاردێنن و تەکنیکی زۆر بەکاردەهێنن ئەوە مەبەستی ئەوەیە many people believe that زۆربەی خەڵک پێیان وایە GM یعنی شێوازێکی زراعەتە could help produce the food
we will need واتە ئەو خۆراکە بەرهەم دێنێت کە پێویستمانە produce واتە بە بەرهەمی دێنێت because genes could be added لەبەرەوەی جینات زیاد دەکرێت could be added okay to plants زیاد دەکرێت بۆ ڕۆکەکان plants واتە ڕۆکەکان to help them resist disease for example to help them resist disease for example okay ئەڵێ بۆ ئەوەی بەرگری لە نەخۆشی بکات بۆ نمونە for example واتە بۆ نمونە resist واتە بەرگری وشەی disease یعنی نەخۆشی okay however بەرحاڵ others worry that weeds would take over from every other plants ئەڵێ بەرحاڵ کەسانی تر نیگەرانن others واتە کەسانی تر worry نیگەرانن گژوگای بێکەڵک هەموو ڕۆکەکاندا بپۆشێت وشەی ویتسمانێ ویتس واتە گژوگای بێکەڵک take over واتە دایپۆشێت چۆن بڵێ دەست بگرێ بەسەریە دەست بگرێ بەسەر چی داپۆشێ from every other plants دەست بگرێ یاخود هەموو ڕۆکەکان other plants واتە ڕۆکەکانی کە داپۆشێت و دەستگرێ بەسەریان ئەگەر if they reproduced with GM crops ئەگەر بەرهەمی بهێنینەوە بە دانەوێڵەی ڕەوشتی بۆ ماوەیی باشە ئەمە واتاکەیەتی دانەوێڵەی ڕەوشتی بۆ ماوەیی باشە and took the special genes وەجینە تایبەتەکەی نایابەکەی دەبات وتمان جینە تایبەتەکەی special واتە تایبەت okay دەینە سەر خاڵێکی کە okay another solution to the food crisis may be hydroponics لەوانەیە چاندن بە ئاو چارەسەر بێت بۆ قەیرانی خۆراک وشەی solution واتە چارەسەر باشە food crisis وتمان قەیرانی خۆراک ئەڵێ hydroponics وتمان شێوازێکی کشت و کاڵیە کە پێی دەڵێن چاندن بە ئاو بزانە ئەم چاندن بە ئاوە چییە کە ئێستا لێرە ڕوونێک کاتەوە ئەڵێ which uses liquids not soil شێوازی چاندن بە ئاو چییە کە شلە بەکاردەهێنێت نە خاک واتە پشت بە شلە دەبەستێت پشت بە خاک نابەستێ to provide nutrients and oxygen that plants need بۆ ئەوەی نیترۆجین و نایترۆجین و ئۆکسیجین ببەخشێت بە ڕۆکەکان کە پێویستیانە nutrients تا نایترۆجین oxygen that plant needs کە ڕوەک بەڕاستی ئەڵە پێویستی بەم دوو شتەیە okay و خاڵێکی کە because of these crops لەبەرەوەی ئەم شێوازە ئەم دانەوێڵەیە can be grown in many places that have no soil لەبەرەوەی ئەم دانەوێڵە گەورە دەبێت لە زۆر شوێن بەبێ خاک many places واتە لە شوێنێکی زۆر that have no soil کە بەبێ خاک باشە if this type of farming ئەگەر ئەم جۆرە کشت و کاڵە type یعنی جۆر farming واتە کشت و کاڵ مەبەستی چ جۆرێکە چاندن بە ئاوە مەبەستی هایدرۆپۆنیکسە هەڵێ ئەگەر ئەم جۆرە کشت و کاڵە is developed quickly پەرەی پێ بدرێت بە خێرایی وشەی quickly واتە بە خێرایی developed واتە پەرەی پێ بدرێت and on a large scale و بە شێوازێکی بەرفراوان large scale واتە بە شێوازێکی بەرفراوان it could be the solution to our future food crisis ئەوە دەبێتە چارەسەرێک بۆ قەیرانی خۆراک لە داهاتوو solution واتە چارەسەری چی؟ food crisis قەیرانی خۆراک لە داهاتوو future یعنی داهاتوو ئەمیش ئەو دەپرسیارە بوو کە بەڕاستی کۆمپلیتەکانیش زۆر گرنگە و هەندێک پرسیاری کەشمانەیە ئەمانش گرنگن بیخێنن خاڵی یەکەم we have only quite small amount of land and water تەنها ڕێژەیەکی
کەممان هەیە لە ئاو خاک وشەی small amount واتە ڕێژەیەکی کەم ئەوکەی ڕێژەیەکی کەم land خاک water یعنی ئاو to produce the food we will need بۆ بەرهەمهێنانی ئەو بڕە خۆراکەی کە پێویستمانە باشە وشەی produce دووبارەیە بەرهەمهێنان food ئەو خۆراکەی کە we will need کە لە داهاتوودا پێویستیمان پێی دەبێت ئێستا ئەگەر بینە سەر خاڵێکی کە the first danger is that واتە یەکەم مەترسی ئەوەیە we will reduce these limited resources further ئەڵێ ئەوە ئێمە ئەو سەرچاوە سنووردارانە زیاتر کەمیان دەکەینەوە باشە وشەی further واتە زیاتر limited resources کە وشەیەکی دووبارەیە واتە سەرچاوە سنووردارەکان reduce واتە کەمی دەکەینەوە as we try to get more from them هەڵێ کەمیان دەکەینەوە کاتێک هەوڵ دەدەین زیاتر بەکاریان بهێنین باشە as وشەی as واتە کاتێک ئێمە هەوڵ دەدەین we try to get more from them باشە ئەمیش ئەو خاڵەیە وە خاڵێکی کە what are GM crops GM crops چییە پێناسەی GM مان بۆ بکە چییە genetically modified crops طبعا ئەمە کورکراوەی GM genetically modified crops کە پێناسەکەی چییە adding useful genes from one plant to another و یعنی چی یعنی چی زیادکردنی جیناتی بەسوود وشەی adding واتە زیادکردن useful genes واتە جیناتی بەسوود from one plant to another لە ڕوەکێک بۆ ڕوەکێکی کە بۆ ڕوەکێکی کە one plant to another to create something new یعنی بۆ ئەوەی شتێکی نوێی پێ دروست بکەین create واتە دروستی بکەین something new واتە شتێکی نوێ many experts believe that پسپۆرێکی زۆر پێیان وایە experts واتە پسپۆر ئەڵێ پسپۆرێکی زۆر پێیان وایە the solution to produce more food and not less is GM ئەڵێ پسپۆرێکی زۆر پێیان وایە چارەسەر بۆ بەرهەمهێنانی خۆراکی زۆر یعنی چۆن بڵێ GM چارەسەرە بۆ بەرهەمهێنانی خۆراکی زۆر ئەوکەی یعنی پسپۆرێکی زۆر GM پێ باشە خاڵێکی کە hydroponics شێوازی hydroponics start from the fact that soil is not important to plants hydroponics ئەلێ لەو ڕاستیەوە دەست پێ دەکات fact واتە ڕاستی that soil itself واتە خودی خاکەکە خودی خۆڵەکە ئەرزەکە is not important to plants گرنگ نییە بۆ ڕووەکەکان باشە بۆچی چونکە hydroponics پشت بە خاک نابەستێ پشت بە شلە دەبەستێ کە وتمان هایدرۆجین و ئۆکسیجین دەبەخشێت بە ڕووەکەکان ئەوکەی هەمیش ئەم خاڵەیە چەند جارێک لە وزاری هاتوۆتەوە بێگومانەمانە هەمووی لە وزاری هاتوۆتەوە چکە خۆدا نەزان ئەسیلەکان لە 2012ەوە پرسیار دێتەوە بێگومانەمانە هەموو پرسیارەکان هاتوۆتەوە بۆیە توش ئەگەر بەتەمای نمرەی بەرزی بەڕاستی دەبێت گشتی بخێنی دەبێت گشتی بە جوانی لەبەر بکەی وە خاڵێکی کە when plants are grown in liquids کاتێک ڕووەک گەورە دەکرێت بە شلە وشەی grown واتە گەورە دەکرێت plants ڕووەک in liquids واتە شلە okay which contain these nutrients ئەڵێ کە ئەم خۆراکانە لە خۆ دەگرێت وشەی کە ئەم خۆراکانە لە خۆ دەگرێت وشەی contain یعنی تێیدایە خۆت لە خۆ دەگرێت and also lots of oxygen و هەروەها ئۆکسیجینی زۆر یعنی هەروەها ئۆکسیجینی زۆر لە خۆ دەگرێت they actually grow better and faster than plants in ordinary soil باشە ئەڵێ ئەمە لە ڕاستیدا خێراتر طبعا فاستەوەتا خێراتر و باشتر and better و باشتر و خێراتر گەورە دەبێت grow واتە گەورە دەبێت actually واتە لە ڕاستیدا
لەو ڕووەکانەی کە لە زەوی ئاسایی گەورە دەکرێت وشەی ordinary soil واتە زەوی ئاسایی ordinary واتە ئاسایی soil واتە ئەرز خاک باشە زەوی ئەوش ئەم پرسیارەیە و پرسیارێکی کە ئەڵێ if human ever lived in deep space or on Mars ئەڵێ ئەگەر مرۆڤ لە قوڵای ئاسمان بژیایە deep space وتمان قوڵای ئاسمان یان لەسەر مەریخ on Mars they would grow their crops this way ئەوە دانەوێڵەکانی بەم شێوازە گەورە دەکرد crops وتمان یعنی دانەوێڵ ئەڵێ دانەوێڵەکەی بەم شێوازە گەورە دەکرد ئەمیش پرسیارەکان بوو ئێستا ئەگەر بچینە سەر پرسیارە وزارەکان بۆ ئەوی خۆتانیش بزانن چۆن لە وزاری هاتووەتەوە فرم با بچینە سەری ئەمەش پرسیارەکانە خۆتان سەیری بکەن باشە یونت 5 کە بینتە پرسیارمانەیە بە هەڵبژاردن هاتووەتەوە و هەندێک جار بینیمانە کۆمپلیتەکان بە شێوازی ترۆفۆڵز هاتووەتەوە کە ئەلێرە بەم شێوازەیە و هەندێک جار کۆمپلیتەکە ئێستا بە هەمان شێوە ئەمە پرسیاری کۆمپلیتەکە بەڵام لێرەدا وەکو هەڵبژاردن هاتووەتەوە ئەمیش عینەن لێرە بە هەڵبژاردن پرسیارمانەیە هاتووەتەوە بۆیە ئەمانش بە باشی بخوێنێن ئۆکەی ئەمە پرسیارە وزارەکان ئەمانش سێری بکەن لە مەلزەمەکە بە جوانی بیخوێنێن ئۆکەی بەو هیوای بتوانن سوود لە ڤیدۆکان وەرگرن تا ڤیدۆی کارشاد بن